بینەرانی عزیزی تلویزیۆنی کۆمەڵە و ڕایسلاوێکی دووبارە لە خزمەتتانداین بۆ پێشکەشکردنی لێکدانەوەی هەواڵی ئەمڕۆ کە سەبارەت بە نمایشی ڕستوای تەراحی سوختە لە شەبەکەی دووی کۆماری ئیسلامیە. بۆ ئەو مەبەستە هاوڕێی مهدی حسێنیمان لەگەڵدایە بۆ تاوتوێکردنی ئەم مۆزوعە. لەگەڵمان بن. هاوڕێی مهدی بەخێر بێن بۆ بەرنامەی لێکدانەوەی هەواڵی. هاوڕێی مهدی، دوێنێ شەو شەبەکەی دووی کۆماری ئیسلامی بەرنامەیەکی لە ژێرناوی تەراحی سوختە بڵاو کردەوە. هەدەفی کۆماری ئیسلامی لەم شۆیە چییە؟ ڕاستی دوێ خۆش لە مقدەمەکەدا شارت پێکرد کەەوە نمایشێک بوو، بەڕاستی نمایشێکی ڕستواشە. جمهوری ئیسلامی ئەم کاری کرد و پێشتیش کردوویەتی فقط بۆ ترساندن و بۆ چاوتەسێنکردن و بۆ دروستکردنی ڕۆ بوو وشە لە ناو بزوتنەوەیەکی بەربڵاو کە زیاتر لە ساڵەکە هەموو کۆمەلگای ئێرانی گرتووەتەوە، بە تایبەت ناوەندە کرێکاریەکان و چینی کرێکاری گرتووەتەوە. جمهوری ئیسلامی بۆی کە ترس و وحشەت بخاتە ناو دڵی کرێکاران، ڕێبەرانی کرێکاری، ئەمەی بڵاو کردوێتەوە کە بڵێ ئێمە هەرچێکی پێمان خۆش بێ ئەتوانین بیکەین. بەڵام لە ڕاستیدا لە واقعدا خەیاڵیان خاوە جمهوری ئیسلامی بەو نمایشە ڕسوانە بەو بەرنامانەکە ڕێکی ئەخات لەوەی کەوا ڕسوایە زۆر لەوە زیاتر ڕسواتر ئەبێت، چونکە هەموو خەڵک ئەزانێ، هەموو ئەو کەسانی کەوا لە ژێر دەسەڵاتی کۆماری ئیسلامی ژیانیان کردووە و زیاتر لە 100 ساڵە بە پێست و بە ئێسقان ئەم ڕژیمیان ئازارەکانیان چێشت و ئەزان کە ئەمە جاری ئەوەڵ نییە، ئەمە تازەگی نییە. لە ژێر شکەنجەدا بە زۆر کەسێک کە هیچچێکی نەکردو، جیالەوەی کە لە مافەسەرەتایەکانی خەڵکی زەحمەتکێش دیفاعی کردو، جیالەوەی کە لە حەقی ئەملاولای خۆی دیفاعی کردو، بردوێنێتە ژێر شکەنجە و لە ژێر ئازار و تازیب داواداریان بە قسەکردن کردو. مەلومە هەموو کەس ئەوەڵان پێکەنی نییە، ئەمە پێکەنی نییەوە لە عینی حاڵکە پێکەنی نییە، قێزرا و بێزراویشە، هەموو کەس زانیانی ئەوەندەی کە ڕژیمی ئیسلامی منفورە لای خەڵک منفورتر دەبێ، ئەو دەیهەوێ بەو کارەی بەو نمایشە ڕسوایە خەڵک بترسێنێ. بەڵام بایخنی خەڵک نەتەنیا ناتسن، نەتەنیا مەرعوب نابن، بەڵکو ئەوەندەی کە نەفرەت و قینیان لە ڕژیمە زیاترە بێ. هەدەفی ئەساسی کۆماری ئیسلامی لەو شوێیە ئەوەیە کە بە خەڵک بڵێ کە ئێمە ئەتوانی، بەڵام واقعیتەکەی وەیە کە گوڵۆڵیان کەوتۆتە لێش پەلەقاژی ئاخریانە. هەموو کەس ئەزانێ کە گوڵۆڵی ئەمری ئەم ڕژیمە ئیتر بەرە و نەمان ئەچێت و لە ساتەکانی ئاخری ژیانیاندا وەک چۆن بە قولی کوردی ئەڵێن شەلم چۆرم ناپارێزم، جمهوری ئیسلامی خەریکە ئەمە ئەباتە پێشە لە هەموو ڕەوشی ئیسفادەکە بۆ وەکی خەڵک چاوتترسێن کە. بەڵام ڕاستیەکەوێ خەڵک نەتەنها چاوتترسێن نەبوون و نابن، بەڵکو ڕۆژ بە ڕۆژ لە یەک ساڵ و چەند ساڵی ڕابردوودا نیشانیان داوە کە جەسوورتر و ئازاتر دێنە مەیدان و دێشنەوە مەیدان. بەڵێ هاوڕێمێتی، پێشینەی کۆماری ئیسلامی لەم بوارە قیزەوانانەدا چۆنەوە؟ تا ئێستا چە وەڵامێک و کاردانەوەیکی لەناو کۆمەلگادا هەبووە؟ باسمان کرد کە جمهوری ئیسلامی هەر لە ڕۆژی لە ڕۆژەکانی هاتنە سەرکاری بەو سیاسەتانەوە، بەو ڕەوشە هاتووەتە سەرکار، بە شکەنجە، بە ئازار و ئەزیەت، بە زۆر، یعنی بە زۆری چەک خۆی ڕاگرتووە. ئەم ڕژیمە لەلایەکەوە خەڵک برسیەکە، لەلایەکشەوە کە خەڵکێکی برسی، کرێکاری برسی، کرێکاری ناڕازی، کرێکاری کە کاری نێداوای کارەکە، کرێکارێکە حقوقی چەندین مانگی نەدراوە، دێ داوای حەق خۆیەکە بۆ شێوەی جوابێدات. ینی هیچ شوێنێکی دنیاوەکو ئەو ئێرانە نییە. لە بازە وڵاتێک حەدیەقەل ئەگەر تۆ حەق لێ ئەخرێ، ئیمکانی ئەوی کە بچی داوای حەقەکەت هەیەەوە ناتگرن. لە ئێران نەتەنە حەقەکەدا خۆن، ئەگە داوای حەقەکەشت بکەی ئەتگرن، ئازیەتە دەکەن، ئازار دەنەوە. بێ سابقە نییە لە تولی چەند ساڵی گوزەشتەدا جمهوری ئیسلامی هەر ئاوا بوو، هەر بە سیاسەتی ڕۆع بوو وەحشەت و بە سیاسەتی زۆرە ملیە و شکەنجەوانە خۆی ڕاگرتووە. یعنی ئەو ڕژیمە ئەگەر 24 ساعت ئەم سیاسەتە جنایەتکارانە نەی لابەر یاوادار بە لابرنیکەی، من مطمئنم هەموو کەسیش ئەزانێ بە خاتر زەمی ئەو ڕژیمە بەشی 24 ساعت ناکە. وە سابەقەداریشە هەل لە ساڵی 57ەوە تا ئێستا ڕۆژانە و مانگانە ئەم کاری کردو. چەند هەفتەی ڕابردوو لە کوردستان چەند جەوانی ناڕازی کە
هل لە اعتراض بە سیاسەکانی ئەو ڕژیمە پەیوەست بوون بە دانەی لە حیزبە مخالفەکانی جمهوری ئیسلامی هێنانی سەر تەلەڤیزیۆن، بە زۆر شکنجەی کردوون، وادار بە اعترافی کردوون. لە تولی تاریخی ساڵی گوزەشتەدا ئەم سیاسەتە سیاسەتێکی هەمیشەی جمهوری ئیسلامی بۆ ناراازیان، معتەرەزان، ئەو کەسانەکەەوە ناراازین بەو سیاستی جمهوری ئیسلامی دانێنێ لە ژێر شکنجە و بە زۆر وادار بە ئەاعترافیانەکە کە سیاسەتێکی ڕستوا و ناسراوە بۆ هەموو خەڵک لە ئێران و لە کوردستانی ژەوە بە تایبەت لە کوردستان خەڵکی کوردستان زۆر زۆر لەەوە و شیارترن کە باوەڕ بە ئەو سیاسەتە باوەڕ بە ئەم شۆوە درۆینانە بکەن و کاردانەوەی کۆمەلگاش باسمان کرد کە کاردانەوەی کۆمەلگا بە یەقین کاردانەوەیەک دەبێت کە تا ئێستا بوو جمهوری ئیسلامیان لە لا ڕسواترە بێ و باشتە سیاسەکانیان بۆ دەرەکەی وە کەسانێکیش کە تا ئێستا ئەگەر بە جۆرە لە جۆرەکان دڵیان خۆش کردبێ یا تەوهمیان هەیە بۆی کە ئەم ڕژیمە ئیمکانی یا فرجەیەکی بۆی کە احتمالەن فەزا کەمێک باشتر بێت یا کراوەتر بێت ئەو تەوهماتەش لە بینەچێ و یا تا ئێستا لە بین شوت. بەڵێ هاوڕێی مەهدی، کاردانەوە لەسەر ڕەوەندی خەباتی کرێکاران و بزوتنەوە کۆمەڵایەتەکان چۆنە بێت؟ بە یەقین وێنەی باسمان کرد کە هەدەفی جمهوری ئیسلامی ئەوەیە کە پاشەکشە بە ئەو ڕەوەندە بکات، ڕەوەندێک کە لە یەک ساڵ لە مانگی دەی و بەهمەنی پارەکەوە دەستی پێکرد و ئێستاش بە ئەشکالی زۆرە زۆر درێژەی هەیە. لە مانگی دەی پارەکە بە هەزاران خەڵک لە زیاتر لە 100 شاری ئێران بە ئەشکالی جۆرە و جۆر هات نەدەرێت تەواوی کۆماری تەواوی بنەماکانی کۆماری ئیسلامیان بردەژێر پرسیارەوە و ڕەوەندی ئەاعترازات و نارەزایەتەکانی خەڵک لە ئێرانیان بردە فازێکی دیکەوە و ئەوە لە مانگی تر هەروە دامەی بوو درێژەی بوو لە ئەشکالی دیکەدا لە نەهادەکرێکاریەکان لە نەواندەکرێکاریەکان لە دانیشتوەکان ئەوە هەر درێژەی بوو و ئێستاش بە شێوەیەکی دیکە لە ناو کۆمەلگا و بە تایبەت لە ناوەندەکرێکاریەکاندا درێژێ هەیە لە ئەتسابی هەر ڕۆژەی هەموو ناوەندەکرێکاریەکان لە هەفتەپە و گوتووی تافولادی ئەهواز و هێبکۆ و ئەنووەسەمیانی بینەرانی تلویزیۆنی کۆمەڵا ئاگادارن کە هەموو ڕۆژێک ئێمە هەواڵی جۆرە و جۆری ئاعترازاتی کرێکاری بڵاوەکەینەوە حتمما لە کەناڵەکانی دیکە و لە شوێنەکانی تریشەوخواان ئاگاداری ئەوە هەن کە ئەو ئاعترازاتە بەردەوامە و ڕۆژ بە ڕۆژ زیاتریش ئەبێت. جمهوری ئیسلامی دەهێ ئەوانە مەحدود کاتەوە بربەستیان بۆ دروستکە و دانەیەک لەوانە دانێ لە ڕێکارەکانیان هەر ئەوەی کەوا باسمان کرد دروستکردنی ڕۆب و وحشەت، دروستکردنی فەزای ترس و خەفەقان و سەرکوب. بەڵام بە خۆشحاڵیەوە خەڵک زۆر زۆر لەوە چاوکراوەترن، خەڵک زۆر زۆر لەوە وشارترن کە ئەم سیاستانی جمهوری ئیسلامی ئەوان وادار بە پاشەکشە بکات. خەڵک لە بەعادی زۆر زۆر سەراسەری لە بەعادی زۆر گەورەدا هاتوونەتە مەیدان و ئەوە بە یەقین لەوانەیە کاتی جمهوری ئیسلامی بە زۆر تعدادێکی مەحدود لە هەڵسوڕاوانی کرێکاری وادار بکات کە تەکان نەخۆن، بەڵام بە یەقین ئەوە تەجروبەیە، بە یەقین کۆمەلگا هەڵسوڕاوانی کرێکاری خەڵکی شۆڕەژێر ئەوانە بەوانە چاوتسیە نابن و ئەو سیاستی جمهوری ئیسلامی ناتوانێت تاثیر دابنێ لەسەر ڕەوەندی مبارزاتی خەڵک، لەسەر ڕەوەندی مبارزاتی بەرەوپێشی کرێکاران و هەموو شۆڕەژێران. بەڵێ هاوڕێ مەهدی، ئەرک و بەرپرسیارەتی سەرشانی بیرورای گشتی و پێشکەوتن خواز و هەڵسوڕاوان و لایەنە سیاسی و چەپ و کۆمونیستەکان سەبارەت بەم بابەتە چییە؟ هەر دوێنێ شەو کە ئەو شوۆیان بڵاو کردەوە، نمایشە ڕەسوایان بڵاو کردەوە لە میدیای ئیجتیماعی لە هەموو لە ئەفکاری ئومیدا زۆر زوو مەحکوم کرا و ئەفکاری عمومی لە ناو جامە و لە دەرەوەی لە ناو ئێران و لە دەرەوەی ئێرانیش معلومە کە کاردانەوەی هەیە، کاردانەوەی بۆ کاردانەوەی ئەفکاری عمومی مامولەن بۆ شتانە بەتایبەت کە جمهوری ئیسلامی ئەناسن بێزاری خۆیان، نفرەتی خۆیان لە جمهوری ئیسلامی زیاتر دەرابڕن و تا ئێستا حتمما خۆشە ئاگاداری و بینەرانیش حتمما ئاگادارن بەشێکی زۆر لە هەڵسوڕاوان، بەشێکی زۆر لە ئەوانەکەوە بە هەر جۆرێک دەنگیان بە کۆمەلگا ئاگا ناڕەزایەتی خۆیان دەربڕیوە و ئەگە وەک باسی وەزیفۆک و ئەرککەینەوەی کە دیسان ئەوەش مەقتەیەک هەڵسوڕاوان
هەڵسوڕاوانی کرێکاری هەڵسوڕاوانی بزوتنەوە کۆمەڵایەتیەکان لایەنە سیاسیەکان هەموو کەسێک وەزیفەیەکی کە ئەم سیاسەتی جمهوری ئیسلامی لە قاوبدا ڕسواتریان بکات و هەرو کاریکەوە تا ئێستا کراوە بۆ خەڵکی شی بکاتەوە بۆ کەسانی کە هێشتا جمهوری ئیسلامیان باش نەناسیوە قیزەوەنی ئەم ڕژیمیان باشتر بۆ شی بکەنەوە و دڵگەرمی بە خەڵک بدەن دڵگەرمی بە کەسانی بدەن کە ئەگەر احتمالاً شوێکی ئەوە بینن ئەمە نیشانەی ئەوە نیە کە مەسەڵەن اسماعیلێکی بەخشی کرێکارێکی جەسوور یا سپیری قولیان کچێکی ئازا کە دێنن لە تەلەڤیزۆندا لە شوێیەکی تەلەڤیزۆنیدا کە هەموو کەس ئەزانێ لە پێشدا سازمەندراوە تەراحی بۆ کراوە دێق سەدەکا بم وەڵەن ناوێت بە هیچ جۆرێک ئەمانە لە بەرچاوی خەڵک بکەون چونکە خەڵک ئەزانن کە ئەوە نمایشە خەڵک ئەزانن کە ئەمە لە ژێر شکەنجەدا بووە لە ژێر زۆردا بووە فشاریان بۆ هێناوە بە هیچ جۆرێک نابێت لەوانە دڵسار بنەوە بەڵکو نەتەنیان نابێت لەوان دڵسار بنەوە بەڵکو ئیتفاقەن ئێستا شرایطێک کە دەبێت دڵگەرمی زیاتر بدەنەوە بەوان دەبێت پشتیان بگرن دەبێت ئەوانە بە هیچ جۆرێ احساسی تەنیایی نەکەن نەتەن چونکە ئەمە نەکرد بۆ ئیسماعیل و سپیدۆ و بۆ کەسانی دیکە پێشتەی شەڕ ڕوویداوە لە داهاتوویشدا جومهوری ئیسلامی لەوانە هەربیکە لەوانەیە بۆ هەر فعالێکی کرێکاری بۆ هەر هەڵسوڕاوێکی بزوتنەوە کۆمەڵایەتیەکانی دیکەش اتفاقی ئەوە پێش بکەوێت لەبەرەوە هەموو وەزیفەی هەموو هەڵسوڕاوێکی کرێکاری هەموو ئینسانێکی ئازاری خوازەوەی کە ئێستا پشتی ئەوان باشتر بگرن کۆمەڵگا دڵگەرمتر کەن و ئەوانیش بەتەنیا جێنەهێڵن چونکە ئەمە سیاسەتێکی لە قاودراوی جمهوری ئیسلامی سیاسەتێک کە جمهوری ئیسلامی بەو کارە دەیهەوێت هەڵسوڕاوانی کرێکاری لە بەدەنی کرێکاری جیا بکاتەوە دەیهەوێت ئەوان لە بەرچاوی خەڵک بخا دەیهەوێت بڵێ ئەمانە هەڵقوڵاو لەناو چینی کرێکاردانین بەڵکو ئەرتباتیان بۆ لە نازانم لەگەڵ چۆ و چۆ ئەوانە دەبێت خەڵک ئەوانە خونساکەنەوە دەبێت هەڵسوڕاوانی کرێکاری دەبێت حزابی چەپ و شۆڕەژێر ئەوانە بە دانیت لایە بە ئەرتباتاتێک کە هێنە ئەمانە لە قاودەن و ببنە دڵگەرمیش بۆ هەڵسوڕاوانی کرێکاری و هەموو هەڵسوڕاوانی بزوتنەوە کۆمەڵایەتەکانی دیکەش بەڵێ هەڕەمێتی من پرسیارێکم نەماوە گەگە خۆتان قسە باسێکتان هەیە فەرموو زۆر سپاس زۆر سپاس بۆ بەشداریتان. بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە زۆر سپاس بۆ ئەوەی کە تا ئێستا لەگەڵمان بوون. شەو ڕۆژێکی خۆش بۆ هەموو لایکتان.